هەیئەتێکی یەکێتی لاوان سەردانی کۆمیتەی چێلەشینی لە سنوورەکانی کوردستانی خۆرهەڵات کرد. بە مەبەستی بەسەرکردنەوە لە دەوری یەککۆبوونەوە و ئاڵوگۆڕی بیرروڕا لەگەڵ ئەندامانی یەکێتی لاوان و باسکردن لە دوایین پرۆژە و بەرنامەکاریەکانی یەکێتی لاوان، شاندێکی ئەو ڕێکراوەیە بە سەرپەرستی جەلال ڕەوانگەرد لەسەر سنوورەکانی خۆرهەڵات لەگەڵ بەشێک لە ئەندامانی پۆلەکانی کۆمیتەی چێلەشینی یەکێتی لاوانی دموکراتی کوردستانی ئێران کۆبوونەوە. نوێنەری یەکێتی لاوان لە سەردانێکێک حوتووی بۆ بنکەکانی هێزی تایبەتی حیزبی دموکرات لەسەر سنوورەکانی کوردستانی خۆرهەڵات چەندین کۆبوونەوەی لەگەڵ پۆلەکانی یەکێتی لاوان لە پەیوەندی بە دوایین پرسەکانی کوردستانی ڕۆژهەڵات، هەلومەرجی ئێستا یەکێتی لاوان و حیزبی دموکرات، ڕاسان و پرۆژەی خۆرهەڵاتی نوێ، کاری ڕێکخراوەی و یەکێتی لاوان وەک ڕێکخراوەی تایبەت بە لاوی کورد، پیلانەکانی کۆماری ئیسلامی بەرامبەر لاوانی کورد، شەڕی سایبری و نەرمی کۆماری ئیسلامی بەرامبەر کوردستان، کاریگەرەکانی ڕاگەیاندن، ئامادەکارەکانی یەکێتی لاوان بۆ کۆنگرەی نۆهەم و دوایین ئاڵوگۆڕ و پرۆژەکارەکان لەو پەیوەندیدا و چەند پرسێکی تاشکیلاتی ڕێکخراو بەڕێوەبرد. لەو زنجیرە کۆبوونەوانەی پۆلەکانی کۆمیتەی چێلەشینی یەکێتی لاوان لە هێزی تایبەتی حیزبی دموکرات، ئەندامانی ئەو ڕێکخراوەیە کۆمەڵێک سەرنج و پێشنیاریان لە هەمبەر کاریگەریدانان لە ڕاستای بەرەو پێشوەچوونی پرۆژەکارەکانی ڕێکخراو خستە ڕوو، نوێنەری لاوان بە گەرمی پێشوازی لە سەرنج و تێبینەکانیان کرد و ئامادەی بەڕێوەبەری یەکێتی لاوان لە ڕاستای بەرەو پێشبردننی ئەو پێشنیارانە ڕاگەیان. ڕاستان و شێوەی خەباتی نوێ حیزبی دموکرات و کاریگەرەکانی کاری ڕێکخراوەیی یەک لەو پرسە گرنگانی ناو پێشمەرگەکانی حیزبی دموکرات بوون کە لە دەوری کۆبوونەوەکان و لە دانیشتنەکانی ناو بنکەکان بە سەرنج و تێبینی و خوێندنەوەکانی خۆیان ئاڵوگۆڕی بیرڕایان دەکرد و هەروەها ئامادەی هەرسی زیاتری پێشمەرگەکان لە ڕاستای گەشەدان بە شێوە خەباتی نوێ ڕۆژهەڵات کە ئامانجی گرێدانی خەباتی شار و شاخە پرسێکی دیکە بوو کە لاوانی تازە پەیوەست بوو بە ڕێزەکانی حیزبی دموکرات لە ڕۆژەفی باسەکانیاندا بوو. جێگەی ئاماژەیە لەو ماوەیەدا شاندی یەکێتی لاوان لەگەڵ ئەندامانی ئەو ڕێکخراوەیە چەندین جەولەی نظامیان بەسەر سنوورەکانی ڕۆژهەڵاتدا تێپەڕ کرد. تاجر كريم البرلقين درند بي وزان ودين نتواني واقي كل نبي أكل بوينو أكل أبين أكل بوينو أكل أبين